لە ماوەی بەشداریکردنمان لە پرۆگرامەکە سوودێکی زۆرمان لێ بینی. بۆ ماوەی 22 ڕۆژ تەمرینیان پێکردین کە چۆن بزنس دروست دەکەین. گرنگی ئەو پڕۆژەی کارسازانی ڤیم لەوەدایە کە فێرت دەکات کە ئەمە تەنها ئەوە نییە بڕە پارەیەکت بداتە دەست و پێت بڵێ بڕۆ چۆن سەرفیەکەی سەرفیکە. بە خۆشحاڵیەوە بەشداریمان کرد لە پرۆگرامی دەستپێشخەری پرۆژەی بچووک بۆ کارسازانی کە بیرۆکەیەکیان هەیە یاخود پرۆژەیەکی بچووکیان هەیە بۆ بەرەوپێشبردن و باشترکردنی پرۆژەکانیان. ئەو کاتەی کە تازە دەستم کرد بە دروستکردنی ئەم پرۆژەیە کێشەم هەبوو، نەمەزانی چۆن ئەم پرۆژەیە دروست کەم، نەمەزانی cost ی چۆنە، ئایا ئەمە باشە یان نا، و ئەوە بوو بۆ چەند جارێک پۆستێکی ڕێکخراوی ڤیم بینی کە باسی ئەوەی ئەکرد بیرۆکە وەرئەگرن بۆ پرۆژەی بچووک. و منیش هەستام بە پرکردنەوەی ئەو لینکەی کە دایان نابوو. پێشتر بیستبووم کە ڤیم فاوندەیشن بەرنامەیەکی وای هەیە، پڕۆژەیەکی وایان هەیە، بەڵام لەلایەن هاوڕێکانمەوە زیاتر بۆم باس کرا و حەزی ئەوەم بۆی هەبوو کە بەشداری پڕۆژەکە بکەم، بۆ کاتێکیش بیستم پڕۆژەکە ڕاگەیەنرا بەشداری پڕۆژەکەم کرد. گرنگی پڕۆژەکەی ئێمە بۆ گەڕاندنەوەی کاتە و بۆ دوورکەوتنەوە لە هەڵەی پزیشکییە لە کاتی نووسینی ڕەچەتەیە. و هەروەها پێدانی ئەنجامی شیکاری لە تاقیگەکان. کارەکان بە شێوازێکی ئەلیکترۆنی خێرا بەڕێوە بچێت بۆ ڕێکخستنی مۆعید و کاتی نەخۆش، هەروەها تۆمارکردنی زانیارییەکان، هەڵگرتنی ئەو داتا و زانیارانە لە لای پزیشک و لە cloud server. وەکو ئەزانن هەموو پرۆژەیەک دەبێت کێشەیەک چارەسەر کا و ئەم پرۆژەی من کە ئەو کێشەی چارەسەر کردووە پێش هەموو کەسێک ڕووبەرووی خۆم بۆتەوە. ئەویش ئەوە بووە کاتێک کە لە هۆڵە وەرزشیەکانە بووم دوای تەواوبوونی یاریەکانم دەبوایە بڕۆشمایە بۆ زانکۆ یان هەنێ جار کارێکم بۆ دروست دەبوو نەمەتوانی بە شێوەیەک بەڕاستەخۆ بچمەوە بۆ ماڵەوە و جلەکانم دابنێم و ئەمەش کێشەیە بوو بۆ من چونکە دەبوایە بۆ ڕۆژی داهاتوو جلەکانم حازر بوایە و لەبەرم کردایەتەوە. کاتێک بمویستایە کەلوپەلێ بکڕم لە شوێنێک و بەکاری بێنم بۆ شاخەوانی بەڕاستی مەجبور بووم کە ڕووبکەمە تەنانەت نەک شارەکانی تر وڵاتەکانی تریش. بۆیە ئەمە بیرۆکەی ئەوەی لەلا گەڵاڵە کردم کە خۆمان ببینە سەرچاوەی پەیداکردن و دابینکردنی کەلوپەلە شاخەوانیەکان. بۆیە بیرم کردەوە چی ئەبێ کە ئەگەر پرۆژەیەک هەبێ کە تۆ جلەکان دابنێی و لە دوای ئەوان بۆت بشۆن و بۆ حازر کەن بۆ ڕۆژی داهاتوو تۆ بتوانی بەکاری بێنیتەوە. بۆیە بیرم کردەوە ئێستا کێشەیەک هەیە و منیش خۆشم بیرۆکەکەم هەیە چۆن بڵێ هەستام بە دانانی ئەم پرۆژەیە و ئەمەش ئەوە بوو کە ئێمە هەموو ڕۆژێ لە ناو جیمەکانە لە کاژمێر 11 شەو جلەکان کۆ دەکەینەوە و بۆ کاژمێر 9ی بەیانی جلەکان ئەهێنینەوە. لە ماوەی بەشداریکردنمان لە پرۆگرامەکە سوودێکی زۆرمان لێ بینی. لە ڕووی بەڕێوەبردنی پرۆژەکەمانەوانم و هەروەها فراوانکردنی لە ڕووی مارکێتینەوانە، لە ڕووی فرۆشتنەوانێ، هەروەها لە ڕووی لایەنی ژمێریاریەوانە. بۆ ماوەی 22 ڕۆژ تەمرینیان پێکردین کە چۆن بزنس دروست دەکەین، چۆن تێچووی پرۆژەکەمان دیاری ئەکەین، چۆن تێچووی مانگانە دیاری ئەکەین و لە بەرامبەریشا چۆن مارکێتین بۆ ئەو پرۆژەیە ئەکەین کە دەمانەوێت دروستی بکەین. گرنگی ئەو پرۆژەی کارسازانی ڤیم لەوەدایە کە فێرت دەکات کە ئەمە تەنها ئەوە نییە بڕە پارەیەکت بداتە دەست و پێت بڵێ بڕۆ چۆن سەرفیەکەی سەرفیکە یەت پێشەوەی کە ئەو مەبلەغە بیاتە دەستت کە یەت دەورەت بۆ ئەکاتەوانێ لە ڕووی چۆنێتی بەڕێوەبردننی فرۆشگاکەتەوە کارەکەتەوە لە ڕووی چۆنێتی حساباتەوە کە فێری حساباتی خۆت دەکات چۆن مانگانە ساڵانە حساباتی خۆت بکەی تەسفیەی خۆت بکەی و چۆنێک بتوانی لەگەڵ شەریکاتەکانی دەرەوە لەگەڵ ئەو شوێنانەی کە ئەتەوێت تەنسیقیان لەگەڵ بکەیت و کاری داهاتوو ببەستیتەوە پێیانەوە فێرتەکات چۆن کاری کاریان لەگەڵ بکەیت و چۆن وا بکەیت کە متمانەیان بەدەست بهێنیت. ئەو هاوکاریە داراییانەی کە لەلایەن ڤیم فاوندەیشنەوانێ درا بە کارسازەکان، توانیمان لە ڕێگەوانێ ناوی پرۆژەکەمان تۆمار بکەین لە ژووری بازرگانی تا بتوانین بە شێوازێکی قانونی کارەکانمان بەرەو پێش بەرین و هەروەها زیادکردنی خزمەتگوزاریەکانمان وەکو بەستنەوەی جیهازی تاقیگە بە software ەکەمانەوە و هەروەها دابینکردنی هەنێک ئامێری ئەلیکترۆنی وەکو کۆمپیوتەر و لاپتۆپ لەگەڵ بەرەو پێشبردنی marketing مان کە ئێمە لە social media بوو واتە لایەنی social media marketing مان فراوان کرد. لە کۆتایی کۆرسەکەشدا دوای جێبەجێکردنی هەموو ئەو مەرجانەی کە پێویست بوو بۆ وەرگرتنی بڕی پێویست و بە سوپاسەوە بڕی دیاریکراوم وەرگرت بۆ کڕینی هەموو ئەو پێداویستانی کە پێویست بوو بۆ ئەم پرۆژەیە. و لە لایەنی مارکێتینیشەوە هەم بۆم دابین کراوە و ئەمەش نەک بۆ من باش و بەڵکو بۆ هەلی کار بۆ چەند کەسێک کە لەگەڵ منا کارەکەن وەکو تیمێک کە بتوانین باشترین quality لەم پرۆژەیە پێشکەش کەین. بەردەوامبوونی پرۆژەی کارسازانی ڤیم کاریگەریەکی زۆر زۆری هەیە لەسەر ئەو کەسانەی کە بەشداری ئەکەن لەم پڕۆژەیە. من لە خۆم و لە کارەکەی خۆمەوە بینم کە چەنێک کاریگەری هەبوو و چەنێک گرنگ بوو بۆ ئەوەی کە داهاتوویەکی باشتر بۆ پڕۆژەکەم ببینم. گرنگی خۆی هەیە کە هاوکارە لە یارمەتیدانی کارسازەکان کە بیرۆکەیەکیان هەیە توانن بیرۆکەکەیان جێبەجێ بکەن و بیخەنە بازاڕەوانێ یان هەر خزمەتگوزاریەکیان هەیە پێشکەشی هاوڵاتیانی خۆیانی بکەن یاخود پرۆژەیەکی بچووکیان هەیە و بۆ گەورەکردنی پرۆژەکان زۆر زۆر یارمەتیدەرە. لە ڕێگەی پڕۆژەی کارسازانی ڤیمەوە کە ئێمە برەومان بە کارەکەمان داوە، هاوکارمان بووە تاکو خەڵکی تریش بهێنینە سەر کار و هەلی دامە هەلی کار بۆ کەسانی تریش بڕەخسێنین و پلانمان وایە کە بەڕاستی کاریگەری ئەم پڕۆژەی کارسازانی ڤیمە بوو کە وای کرد لە داهاتوودا بتوانین کەسانی تر زیاتر بخەینە سەر کار و هەلی کاری زیاتر بڕەخسێنین.